وەڵاهی هەموو سەر زەوی سەرزەنشت دەکا لەبەر ئەوەی کە تەلەفۆنی بۆ کردووی ئاگاو لێ نەبووە. لەوە باشترە لە قیامەتا من یەخەو بگرم بڵێم نوێژەکەم کرد. قەومانێک هەن لە ئوممەتەکەم چی و چی حەڵاڵەکەن؟ زینا و جلوبەرگی حەریر و مۆسیقا. لە کوێ؟ لە ناو مزگەوتا. لە چ کاتێکیشا؟ لە کاتی نوێژا. وە تۆ ئەبێ بزانی مۆسیقا حەرامە برا. نازانی؟ تۆ هەر بێ مزگەوتیش نابێ ئەوەی لەسەر بێ. هەر بێ مزگەوت بێ نوێژ بێ هیچ شتێ هەر نابێ ئەوەی لەسەر بێ. مۆسیقا حەرامە. یەعنی چی تۆ خستووە سەر جیهازێک و بەردەوام گوێی لێ بێ؟ لێرەوە بڕۆ بۆوە ئەگەر نوێژ بێ و قورئان بێ بۆ نەبێ نوێژی خەڵکی پێ تێک بەی ئەی مۆسیقا. مۆبایل حوکمی ئەو چییە کە تۆ نوێژی خەڵکی پێ تێگەی؟ قورئان قورئان بۆ نییە لە مزگەوتە دەنگی پێ بەرز کەیتەوە ئەوەندە نوێژی براکە و تێک بەی ئەی مۆبایل مۆبایل حوکمی چییە؟ رسول الله صلی الله علیه وسلم لە صحیح بخاریا فەرمێ یەکون اقوام من امتی چیەکەن؟ يستحلون الحر یا حرا والحرير والمعازر. قەومانێک هەن لە ئوممەتەکەم چی و چی حەڵاڵەکەن، زینا و جل و بەرگی حەریر و مۆسیقا. لە کوێ؟ لە ناو مزگەوتا. لە چ کاتێکیشا؟ لە کاتی نوێژا. چی لەو کەسە پیستر هەیە کە سامتی ناکەیت و ئیشەکا و گوێی پێ نای؟ چیو کردووە؟ حەڵاڵە کردووە. پێو دروستە پێو ئاسایی. قای چیە گا با لێ بە چی ئا تۆ لەو قەومەی کە مۆسیقا و حەڵاڵ کردووە لە کوێش کردووتە پیسترین جۆری حەڵاڵ کردن لە ناو مزگەوتە لە چ کاتێکیشا کاتی نوێژ دەی حوکمە چییە دەی کەی بە خۆتا ئەچیتەوە ئەو هەمووە کاکە مۆبایل کورە برا سامتی کە وەڵاهی لە قیامەتا ئەبینی نەک نوێژەکەی خۆو دانەمەزراوە نوێژی زۆر کەسیش هاتۆتە گەردنێ کە تێکەیاوە جا قوڕ بەسەر ئەگەر نوێژی ئیمام بێ. زۆر ئەم بابەتە قسەمان لەسەر کردووە خەڵک وا ئەزانێ کە ئێمە ئەڵێین کاکە وا مەکەن هەر لە خۆمانەوە ئەڵێین ئیمامانێ حوڕمەتی نوێژ هەبێ حوڕمەتی مزگەوت هەبێ کە ئەوەی حوڕمەتی نوێژ و مزگەوتی لا نەبێ حوڕمەتی یەک زەڕە نییە لای ئەڵڵا لای منیش نییەتی لە ژێر پێڵاوەکانمان. هەر کەسێ حوڕمەتی نوێژ و مزگەوتی لا نییە ڕێک لە ژێر نەعلەکانمە چونکە من پێڵاوم نییە هەر ئەیخەمە ژێریشی لە قیامەتە هەر ئەیخەمە ژێری چونکە نوێژی سەقەت کرد خشوعی بردوو نوێژی لێ تێکداوم بۆ مۆسیقا هێنێ لە پاڵ گوێی منا لێ. جا بۆیە ئەو بابەتە نییە بە هەند وەریگرن ئەوە بە سادەیی تەماشای مەکەن زۆر قورسەکەوێ لەسەرتان. وەڵاهی هەموو سەر زەوی سەرزەنشت دەکا لەبەر ئەوەی کە تەلەفۆنی بۆ کردووی ئاگاو لێ نەبووە. لەوە باشترە لە قیامەتا من یەخەو بگرم بڵێم نوێژەکەم مەوێ. ئەو جەماعەتەی مزگەوت بگرێ بڵێ نوێژەکەم مەوێ. ئەهلی جومعە بتگرێ بڵێ جومعەکەم مەوێ جومعەکەم. کە رسول الله صلی الله علیه و سلم فەرمی ئەگەر بە براکەو بڵێ بێدەنگیش بە لەغوەت کردووە. ئەگەر مۆسیقای بۆ لێی هیچی نەکردوو ها جومعەکە دروست بوو. قورسە. زۆر قورسە جا مەلاکان پێتان ناڵێن لە بەرەوەی خۆیان زۆر جار مۆبایلەکانیان لێ ئیتر ئەوەشی وتبێتیەوە ئەمری بە مەعروف کردووە نەهی لە مونکەر کردووە و زیمەتی خۆی ئازاد کردووە ان شاء الله بەس ئەوەی نەیوتووە لەسەر یەکەوێ بۆ قیامەتی چونکە بەڕاستیەوە کردنەوەی دەرگای کۆمەڵێک مونکەراتە لە ناو مزگەوتا کە لە گەورەترینی مونکەراتەکان و کەسیش گوێی پێ نایە زۆر ناشرین یعنی جاری وایە ڕیشێکیشی پەراتێتە بەردەم پێنج جار مۆبایلەکەی لێ لە بەردەمتا سامتی ناکە لە ناو نوێژەکە سامتی ناکە هەر ناشی کوژێنێتەوە هەر زۆر عجایبە یعنی تۆ خۆت لای خۆی تۆ ئیدعای واکی ئیلتیزامە هەیە و چی قوڕی کوێەکەی بەسەرتا چوار کەس لەولا بوو بینێ بڵێ ئەو ڕیشدارە مۆبایلەکەی لەسەر سامت نییە من بۆ سامتی کەم ئەویش چاو لە تۆکە ها بڵێ ئەوە ڕیشی پێوەیەوە شارەزایە وازانێ دروستە با منیش سامت نەبێت دروستە قوڕی کوێەکەی بەسەر جا بۆیە بەڕاستی ئەم بابەتانە ئاگاداری بن و من وتومە و لە قیامەتا لەسەر یەکەوێ قامە حجە کراوی و تۆ ئەبێ بزانی مۆسیقا حەرامە برام نازانی تۆ هەر بێ مزگەوتیش نابێ ئەوەی لەسەر بێ هەر بێ مزگەوت بێ نوێژ بێ هیچ شتێ هەر نابێ ئەوەی لەسەر بێ مۆسیقا حەرامە یعنی چی تۆ خستوە سەر جیازێک و بەردەوام گوێ لێ بگری جا بۆیە ئاگاداری ئەو بابەتە بن.